سنوات طوال مرت على هذا المشروع الذي طالت دست كردن بم بروجيات دا فريد بروجيات دستي غندالي بم شوية بجيه يلدرا. ملياران دينار بو توقني بروجيات ترخان كرا بلم جي تا استا حشار او دي نموني يك لديان نموني غندالي دارا جاي بابل هذا المشروع ضحية الفساد وضحية عدم المحاسبة حال حال باقي ئەم پرۆژەیە قوربانی گەندەڵەی و لێنە پرسیینەوەی لە گەندەڵکاران دخی وەک دۆخی دیان پرۆژێ دیکەی ناتەوا کە کۆمپانیای جێبەجەکار پارەکەی وەدەگرێت و خۆی دەشارێتەوە ئەم پرۆژێ دەگەڕێتەوە وە ساڵی 2010 سەرباری ناتەواوی زۆرەکانی کۆمپانانیای جێبەجەکار پارەکەی وەرگرت و ڕۆیشت هەوڵاتیانیش بووە قوربانی حفڕەس ف العقدەینێن گەندەڵەکان لە دوو دی رابرردوودا ڕان بە قۆی لە عراق دادا قوتیوە بە جۆرێک علااق لە پلەی س میێک لە کوۆسی گەندڵترترین وڵاتی جیهانگەندڵی مەتررسێکشی گەورەی لە سەر حکوەتەکەی سوودانی چکە ناو برااو دەڵێت مرسی گەندڵلی لە مەرسسی تیرۆور کمتر نیە جميعنا نعرفن الفس مثل، هەموو لاەگدان بۆ داەن گەندەڵێ ڕوێکی ویلان کارەوە و بگرێتی دۆرە. گەشتی کەسانی نسیسی نا ئیدارەیونە ئاکادمی کاریگەری نەری لە سبدۆخی وڵات دەبێت ئەو کەسانی ناشایستن هەوڵ دەدەن لە ەرساب دەوڵت خۆیان دەوڵەمە بکەن هیوادارن لایەنە پونیدارکانی وەک دەسی دەسپاتی ل کلنەوە بکات و فەرمانی گرتن بۆ گەندەەکانی بابل دەبکات. مكافحة الفساد في العراق اعقد من عمليات مو... روبو روبوناوي غندالي للعراق الاوسترا لربو روبوناوي تيرور العراق لا صاله وزاره روسيا ونزيكيت مليار دولار الزاوة غندالي ناكر بن بربكريت أجر ويستي سياسي وبرجاري سرزم أو سانا نبيت كحكم ولاد كان هناك اراده سياسيه من جميع الاطراف المشاركه في دفه الحكم لقناه كردستان 24 بابل